سڵاو ئازیزان چۆنن؟ هیوادارم زۆر باش بن. تەبعەن هەندێکتان حەزتان لێیە کە زەڵاتە گرنگی پێ بدەم و دروستی بکەم. ئەمڕۆ زەڵاتەیەکی ئاسان و خۆشم داناوە، زەڵاتەی کەلەرمی سپیە. تەبعەن کەلەرمی سپی، گوێزەر لەگەڵ کشمیش و لەگەڵ مایانوس پێویستمانە. من ئەم مایانوسە بەکارێنم، ڕاستیەکەی ئەم جۆرە سەرشینە، هەنەیەتی سەر سەوزە یا سەرەکانی فەرقی هەیە، مایانوسەکە تامەکانیشی ئەگۆڕێ. لەبەرەوەم سەر شینە تامی زۆر خۆشە، توان ئەوە بەکاربێن. ئەگەر ئەوەش نەبوو، هەر مایانوسێکی تر خۆت حەزت لێی بۆ توانی بەکاری بێنی، بەڵام ڕاستەکەی من ئەم جۆرە مایانوسە بەکارێنم و ئەمەم زیاتر پێ خۆشە. بێگومان براندی تر زۆرە و شتی تر زۆرە، توانی بە دڵی خۆت بێ. من ئەوە بیزەبت تەرکیز ناکەمە سەرەوەی ئەبێ یەک دانە بەکاربێنی. ئازیزان، ئەو کەلەرمەی کە هەمانە یکەین بە دوو بەشەوە و دواتر هەر دوو بەشێکیش ئاوا وەکو من یەکی بە یەک بەشەوە. تەبعەن ئەمە بە ئەو چەقۆیانەی کە تۆزێ مشارین باشترە بڕێ و باشتریشە ئاوا وەکو من بە شێوەی درێژکۆلەی وردی بکە، بەڵام طبعا ئەبێ زۆر زۆر ورد بێ وەکو من سێریکە، چونکە ڕاستەکەی جارەکەی تر کە لەرمەموەرەکەم دانابوو، دوسێ ئەزیز دروستیان کرد بۆ ڕسمیان بۆ نردبوومەوە، هەندێک لە کەلەرمەکان زۆر بە گەورەی جنرابوو. ئینجا ئەم شتانە تۆزێ وردەکاری و تۆزێ تاقەتی شێوێ، بەڵام دائیمەن کە زەڵاتە دروست دەکەی، بە تایبەت زەڵاتە یاوە تا هەموو کەرەستەکانیە بێ وەکو یەک بێ، یان ئەوە تا درێژی و گەورەی و پانی و بچووکیەکەی زەڵاتەکە ئەبێت تقریبان کەرەسانەی کە تێیەکەی هەندێک لە یەکەوە نزیک بن بۆی کە شتێکی باش و جوان و زەڵاتێکی خۆشە دەستکەوێ. طبعا ئەمە هەر بەشێکە یکەم من ئەیکەمە ناو ئێرەوە، مایانۆس یەکەم بەسەرا بۆی دوایی بۆ کاتی تێکەڵکردن ئاسانتر بێت و باشتریش بێت. طبعا من لەبەرەوەی کەلەرمەکەم تۆزێک گەورە بوو، ئەمڕۆ من بۆ دوو کەس ئامادەیەکەم و هەموو کەلەرمە پێویست نییە، بەزەم دوو بەشەکەم بەسە. ئەو بەشەی تر دوای بە نایلۆنێک تێ پێچم و یکەمەوە ناو سەلاجە، پێویستم پێی نییە. وەکو ئاماژەم پێیە ئاوە بۆ شێوەی من وردیکە و بیکەرە ناو قاپێکەوە. ئازیزانم، ئێستاش پێویستمان بە گوێزەرە. تەبعەن ئەو توێکڵەی بەشی ئەملا یعنی چوار دەورەکەی لێ یەکەینەوە. گوێزەرەکەم جوان شتۆتەوە و توێکڵە لێ یەکەمەوە و دواتر گوێزەرەکەمان لە ڕنداین. تەبعەن ئێوازانن ڕەندە سێ چوار دەمی هەیە، بەکامیان لە ڕندەیە ساپشانتانەیە و ئەمەش گوێزەرە بە دڵی خۆتە چەنەکەیتە ناو زەڵاتەکەت یاخود چەنی تێناکەی. تەبعەن ئەم بەشی سەری لێ یەکەمەوە، پیسە، باش نییە. و ئێستاش لە ڕندەی ڕندە ئەمەی هەیە، ئەمەی هەیە و ئەمەشی هەیە. من بەمەی وەسەتەکە یکەم، ئەوی تریان زۆر گەورەیە، ئەوی تریشیان زۆر بچکۆلەیە، بۆیە کە کاتێک گوێزەرەکە لە ڕندای لە ناو زەڵاتەکە تا جوان نابێت، لەبەرەوە من هەوڵایم بە وەسەتەکە لە ڕندەی بم. خۆشەویستان، ئەوە زەڵاتەکە هەندێک مایانوسی تری تێکەین. هەندێک هەیە یعنی کە کەلەرمەکە ئەی جنێ وردیەکە دوو کەوچک مایانوسی تێکە، سەیرم لێیە. مایانوس کاتێکەکەیتە ناو زەڵاتەوە، بە تایبەتم کەلەرمە، بەڕاستی من خۆم وا حەزم لێ، نازانم هەرکەس لە ئێوە چۆن حەزی لێتی و ئازادە چۆنیش بەکارێنێ، بەڵام من دایمەم حەزم لێیە هەر شتێک کە سۆز بێ یا شتێک بێت، ئەوەندەی تێکەی کە تامی بات و ئەوەندەی تێکەی کە تامەکەی خۆش بکات، نەک بە هەندێ جار ڕەزیلی بکەی یان هەر بڵێی ئەوەندە بەسە، یان لەوەچە خۆشە حەز لێی نەبێ، مەوزوع ڕەزیلی نەبێ. بەڵام من ڕاستەکەی حەزم لێ مایانوسی زۆر زۆر بێ و لە هەمان کاتە گوێزەریشی زۆر بێ، چونکە وازانن گوێزەر سوودی زۆرەیە و بێگومان لە community channel ی یوتوبەکەم لەوێ چەندها زانیاری بڵاوەکەمەوە ڕۆژانە، توان بینەر بن کە ئەو شتانەی کە من لێرە دروستێکم لەوێ ئاماژەی پێم چی بۆچی باشە و بۆچی باش نییە. طبعا منیش لە هەندێک سەرچاوی باوەڕپێکراوە ئەو زانیاریانەیەنم. و ئێستا مایانوسەکە دیسان سێری بکەم، یعنی من مایانوسم زۆر تێکرد، احتیمالێ نیو دانە لە ئەو شتە بەکار بهێنم هێشتا بەلام و هەر کەم بێت، بەڵام ئەوش بە دڵی خۆتە مایانوسی چەند تێکەی یاخود چەنی تێناکەی. و ئێستاش کشمیشم هەیە. تەبعەن کشمیش ئەم ڕەنگە زەردباوەی ئاڵتونیەی ئەوە بەکارێنم، لەوانەیە هەندێکی تر حەزی لێبێ ڕەنگ تۆخەکەوەی تقریبان بەلای ڕەشباو ئەڕوانێ ئەوە بەکاربێنێ، جا بە دڵی خۆتە. من ئەمەم پێ باشترە، ڕەشەکەش بەکاربێنی عەیبی نییە، ئەو کاتە بێ بە سێ ڕەنگ لەناو زەڵاتەکەتا، بەس من ئەوەم پێ باشترە تۆزێک لەوەش بەکارێنم. ئێستاش دەخەینە ناو قاپێک و سێرڤزیەکەین. طبعا هەر جۆرە قاپێک بێ، منەوە هەر ئاوا دامناوە، هیچ ئەوەی نییە بەڵام وڵا دیزاینی بۆ کەم و جوانیەکەم و ئەو شتانەم نییە بەڕاستی، بەڵام لە هەر قاپێکا کە خۆت سێرڤزیەکەی ئازادی. ئەوە شێوەی کۆتایی زەڵاتەی کەلارمەکەمان بەو هیوایەم سوودتان لێ بینیبێت.